لەمەوەی سێ ساڵی ڕابردوودا ئیداری کەرکوو گرنگیەکی باشی داوە بە دروستکردنی باخچە لە نێو گەڕەکانی شاردا کە بەهۆیانەوە سیمایەکی جوانی بە شارەکە بەخشیوە هەروەها ڕۆڵیشی دەبێت لە کەمبوونەوەی ڕێژەی پیسبوونی ژینگا هاوڵاتیانیش وەڕای دەستخۆشی کردن لە ئیداری کەرکووک خوازیارن خزمەتی زیاتری پارێزگاکە بکات لە هەموو ڕۆکانەوە یەکێک لەو شوێنانەی کە هاوڵاتیان بۆ بشودان و بەسەربردنی کاتێکی ئارام ڕووی لێ دەکەن باخچەیە ئەگەرچی لە ماوەی ڕابردوودا شاری کەرکووک وەکو پێویست باخچەی بەخۆوە نەبینیوە بەڵام لە دوای دەستبەکاربوونی دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک بە شێوەیەکی بەرچاو ژمارەی باخچەکان زیادی کردووە و هاوڵاتیانیش ستایشی ئەو کار و پرۆژانە دەکەن بەڕاستی زۆر سوپاسی دکتۆر نەجمەدین ئەکەین محافظی کەرکووکە جاران پێش ئەم حکومەتە ئەچوی بۆ شوێنێکی دوور بەچن بۆ مندن عابێکە ڕۆشتی بۆ ڕێی بەغا ڕۆشتی ئەم خەڵکە هیلاکە بوو پاری سەرفە کردو توشی خەتەریاشە بوو لە بانەوەشەوە ئێستا هەر کەسێک و لە منتیقی خۆی سێرەکەی حەدیقە هەیە و ئەتوانێت شون خۆی ئیستراحەت بکا و بەڕاستی هێشتا شتێکی زۆر چاکەم حەدیقە و شتانە کراوەتەوە بە بەنی خوێندن و ئەتوانین خوێندنمان بکەین و چکم لە ماڵەوە بەڕاستی ناکرێ قەڵەباڵەغا و بۆیە هاتوینەتەم حەدیقەیە کە زۆر هەدەە ئەتوانین خوێندنەکانمان بەسەرکەوتووی جێبە جێ بکەین شەڵاک هەروەها گەیشتنێتە مەرحەلەیەکی زۆر چاکی وادارە مرا بەسەرکەوتووی بڕۆین لە ماوەی سێ ساڵی ڕابردوودا چەندین پارک و باخچە لە ناو شاری کەرکووکدا دروستکراون و هاوڵاتیانیش ئەو گۆڕانکاریانە کە لە کەرکووکدا ڕوویانداوە لە ڕووی زۆربوونی باخچە و پارک و سەوزاییەوە دەیگەڕێننەوە بۆ خەمخۆری ئیدارەی پارێزگای کەرکووک بۆ دانیشتوانەکەی و جوانترکردنی سیمای شارەکە گەم بەڕاستی ئەم حەدیقانە کە کراوەتە دەستخۆشی لە محافزەکەم زاران حەدیقەی وانە بوو یەک دوو حەدیقەیە بوو لە عەرەفا بوو لە ئیسکانە بوو بەسە حەدیقەی زۆرتر کراوەتە توانێت تەلەبە بە ئاسایی بخێنێ بە شێوەیەی باشتر بخێنێ سە تەلەبە خۆی داوەتە سەر خوێندن ناتوانێت لە زۆر شوێن بخێنێ ئەگەر حەدیقەیە هادە بێ حەدیقەیە پاک و خاوێن بێ ئەتوانێت بە ئاسایی بخێنێت ویستە لە خوا بەزیاد بێ و دەستی داری کەرکووک خۆش بێ محافظە و ڕیس مەز محافظە و ئەم حەدیقانەیان کردوێتەوە بۆ گەنج و بۆ مناڵ و بۆ اختیاری سەراحەتی لێکەن و داوا لە محافظ و دارودەستەکەی مەز محافظەکەن و ڕیس مەز محافظە داوای شتی زیاتر ئەکەن و ئینشەڵا داوای خزمەتگوزاری باشتر بۆ ملەتاکەن و ئیداری پارێزگای کەرکووک ساڵانە لە چوارچێوەی ئەو بودجەی بۆ پارێزگاکە تەرخان دەکرێت گرنگیەکی زۆر بە دروستکردنی باخچە و پارک دەدات ئەمەش وەک هەوڵێک و هاوکات خەمخۆریەکیش بۆ جوانکردنی سیمای شارەکە زیادکردنی ڕێژەی سەوزایی تێیدا پێویستیشە لەسەر هاوڵاتیان لە کاتی سەردانیکردنی باخچە و شوێنە گشتەکاندا پاک و خاوێنی ڕابگرن و پاشماوەکانی خۆیان لە جێگای دیاریکراوی خۆی فڕێ بدەن تا باخچەکان بە سیمای جوانی خۆیان بمێننەوە و کە ڕوویەکی جوانی شارستانی هاوڵاتیانیش دەردەخات شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک کتێب بدرێ